ئەمی سەرۆکی هەر سەرۆکی حکوومەت و جێگرەکەی ئەوە بووکە هۆکارەکانی و قەیرانیان باس کرد کە بریتە لە هاتنی داعش و بریتە لە هاتنی ئاوارە و بریتە لە دابەزینی سیعری نەوت و بریتە لە بڕینی موچە لە بەغا و لەگەڵ گەندەڵیەکیش کە بێگومان هەر هەیە لە وڵاتەکەدا و زۆری شەکەم نییە و ئەو جارە گوێیان گرت لە مامۆستایانی ئاینی هەریەکەی ڕای خۆی دەربڕی و چارەسەری بکەوچی بە چارەسەر دەزانێ باسی کرد.